میوەفرۆشانی شارەزور لە بڕیاری وەرگرتنی پارە لەلایەن شارەوانیەوە نیگەرن و دەڵێن شوێنەکانیان لەلایەن ڕێکخراوی خێرخوازی بیانیەوە دروستکراوە. بەڵام ئێستا شارەوانی ناحیەکە داوای پارەیان لێکات لە کاتێکدا ئێستا قەیرانی دارایی و توانای دابینکردنی ئەو بڕە پارەیان نییە. ئەم پرۆژەی کۆنکریتە لەلایەن چەند بەرپرسیەکەوە کراوە لیژنەی خێرخوازیە ئێستا شارەوانیات و ئەڵێ مە کرێمان دەوێت لەم کاسبانە. ئایا ئەوە پەیە ئەکرێت کە ئەمانەڵێ کرێمان دەوێت؟ وڵای مشکیلەکەمانەوەی ئەم شوێنە بڵێن دەستگاکی خێرخوازی کردێتی وە ئێسای شارەوانی هاتووە پێشەگەوتی مانگی 30000 تا لێ وگەی سا هاتووەتە مانگی 10000. ئەڵێن لێتان وەرەگین بۆ پاکردنەوەی شوێنەکە. نازان پاکردنەوەی چی؟ پاکردنەوەی ئایدی شارەوانی خۆی دێرەپایی کاتوە. وڵای داواکاری گوێ لێ ناگرێ سای مامە شوێن بۆ بەقاڵەکان کراوەتەوە. ئەوە ئەو بەرمان تەنەگە چی؟ ئەوە مەحەلەمە ئەمە ئامادەی شەیدانە ئەمی تەلەبێ. یعنی شتی وان نەبووە لە هیچ شوێنێکە کە میوەفرۆش لە لای مەکتەبێکە کاسپی بگشتیوە نێوەمی تەلەبێ لێوە سێری هێرێگا یەک کەسی ناتوانێت دەرس بخوێنێت تەلەبەکانیش. باسی پارەیان کردووە کە وتویانە پارە ئەمە مەوزوعی پارە بۆ پاکردنەوەی جێگەکەیە. ئەتوانم بڵێم بە پێی ڕێنمایی دوکانێک کە 50000 لەسەر دانرێ ڕۆبی عارەبانەیەک شەخەڵی نییە. ئەمانە لە هەر کوێدایان ئەنەی ڕۆژانە ئەتوانم بڵێم بە قەدەر 3 دوکان شەخەڵ فڕێدن. لەبەرەوەی ئێمە دامان ناوە ئەگەر ئەم شوێنەمان پێدان ئەمەمان خستۆ یادیان کەوا ئێمە کاکە مانی 10000 حەقی پاکردنەوەی ئەم جێگە کە پاکەکرێتەوە ئەسەندێت وەکو دوکانەکان. تەنها وەکو مەوزوعی پارە ئەم حاڵەتە بۆ هێشتا نەچوەتە بواری جێبەجێکردنیشەوە.